گۆشتەکان ئەفو پرۆتینە ئاژەڵەکان پێگاتن لە گۆشتەکان بە شکلێکی ئام گۆشتی ماسیە، مریشکە، گۆشتی سوورە لەگەڵ سپێنەی هێلکە و شیر و ئەم بابەتانە. پرۆتینە نەباتیەکانیش بە قولیاتن نۆک و نیسکانە. ئەمانە هەمووی گرنگن بۆ یاریزان. یاریزان پێویستە لە هەموو ژەمێکە هەوڵبات پرۆتین، ڤیتامین، کاربۆهیدرێت، مەعادن وەرگرێت. بۆچی؟ بووی کاتێک گریمە ئەگەر بین باسی یاریزانێکی قەڵەو بکەین، ئەم یاریزانە بێت لە هەموو ژەمەکە بێ ئەم جۆرە خواردنانە وەرگرێت. بووی کاتێکی کێشی دابەزی قژی نەوەرێت یان چاوی زەعیف نەبێ یان جنگەکانی تووشی ئازار نەبن یان پێستی شۆڕ نەبێتەوە یان کەسێکی عەسەبانی دەرنەچێ، ئەوانە هەمووی بە وەنەی پرۆگرامی خواردنەوەیە. ئەگەر یاریزانێکی قەڵەو بێنین بۆ نمونە گریمان 20 بۆ 40 کیلۆ لە کێشی زیایە، تۆ توانی بە شێوازێکی زۆر زۆر ئاسان ئەم یاریزانە دابەزێنی، بەڵام سیستەمی خواردنی وەدانێ. البته او کسانی که قلمون به بیل لو نکنه و چونکه لراسته ایسه زور کسی که قلمون قلمون یعن چشی کزی زورم هیو یعن ابینی بیره کاتو لماوی 20 ساله، لماوی 15 ساله، لماوی 10 ساله ام 40 کیلوی زیر کردو و ایوه لماوی دو مانگا دای کره، اما خلیلی که زور زور گوره ابی بیل لو بکنه و هموش تک لسر خود تو چون چونی هواش سر کرتوی هواش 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 اتوانی دای کری، بلان ابی پلان و پروگرامه هبه چون چونی پروگرامه که ئەم یاریزانە پێشە موشتێک ئەبێ خێوی ڕێکاتەوە. دووەم شت ئەبێ بێت ئەو خوانانە وەرگێ کە کالۆری زۆر زۆر کەمتیایە. چۆن چۆنی پێشە موشتی زۆربێ ئەو یاریزانەی کە قەڵەون کاتێکیشیاندا ئەگرن ئەبینی تووشی حاڵتی شۆڕبوونەوە ئەبن، بۆ چونکە ڕێژەیەکی زۆر کەم لە پرۆتین وەرئەگرن. یان زۆربێ ئەو یاریزانانە ئەڵێن وەڵا ئێمە لە 24 سەعاتە ژەمێک خوارد نەکەین یان قاپێ زەڵاتەمان خواردو، ئەمە لە زەرەر زیاتر هیچ شتێکی بۆ نامێنێتەوە. ئەمە یەک. دووەم شت کاتێک ئەو کێشی کە دایابەزێنێت تەنها ڕیخۆڵەکانی بەتاڵ بۆتەوە، چونکە تۆ گە خواردن نەخۆی ڕیخۆڵم ئیزەڵانی هەمومان 7 بۆ 8 کیلۆ خواردنەوە ئاوخێ وەرەگرێ. یان هەندێک جاریان ئەو حەبانە بەکارەهێنن کە ئەمە زۆر زۆر مشکلە کە ئیشتی هانەگرێ یان دوو لە ڕیبەرستان تووشی ئیسهالیانەکە. ئێتۆ کە خواردنێ نەخوار ئۆتۆماتیکن هەرچی خواردن هەیە لە ناو ڕیخۆڵ و میزەڵانتە ئۆتۆماتیکن تۆ خوێ ناخۆی و خواردنیش ناخۆی، هەرچی ئاوخوێ هەیە لە ناو میزەڵانتە هەمووی داوەزێت لە ناو ڕیخۆڵەکان تاچی خواردن هەیە داوەزە، ئەڵێ بەڵام لەماوەی هەفتەیەکە 7 بۆ 8 کیلۆ داوەزیم، بەڵام نازانێت بە دووژەم خواردن ئەمە چێتۆ شوێنی خۆی. کەواتە ئەمە تەریقەیەکی باش نییە. باشترین تەریقە ئەوەیە کە تۆ لە ڕێگەی خواردن و وەرزشەوە تۆ بتوانی کێشی خۆ داوەزێنی. برنامه رو جیم پیگ ناو تولو برنامه که یاریزان خوی برسی بکا به هیچ شوازی. من یاریزانم هیش 6 با 7 کلوم پیدا بزانو و رو جی 5-6 جم خواردنی ایمه. اصلا هر برسی نبو به هیچ شوازی. بلا او خوالانی ایمه که کالوری. بوان من ایمه اتوانی بقدر ام میزا خواردن دانی لو چه رجی که زور کم. اتوانی بلین 300 و 400 کالوری تیابه. بلا لنستلی که بچوشی امنه تو اتوانی بی خوید که 600-700 کالوری تیاته. علمەکە لە مایە بە کورتی نامێ زۆر شتەکان سەرقاڵتانکەم بە کۆمەڵێکشتە بووی بە ئاسانی ئێوە شتەکان تێبگەن. باشترین شت بۆ ئێوە کاتێک ژەمێکی خواردنتان وەرگرت با باسی یاریزانێکی زەعیف قەڵەو بکەین جارێک، با هەوڵ با جۆرێک لە پرۆتینە ئاژەڵیەکان وەرگرێت. 4 سەعات جارێ با ژەمێک خواردن وەرگرێت، شتێکی زۆر زۆر ئاساییە. بۆ نمونە لە هەر ژەمێکی جۆرێک لە پرۆتینە ئاژەڵیەکان دانێ، وەکو یان سپێنەی هێلکە یان سنگی مریشک یان ماسی یان پارچێک لە گۆشتی سوور بێ یا هەر شتێک بێ، ئەمە ئەساسیاتەکەی دانە. لەگەڵ ئەمە با بەشێک لە کاربۆهیدرات وەرگرێ، ئەتوانێت بۆ نمونە پرۆگرامی کاربۆهیدراتەکەی لە ڕۆژێکا یەک جار کار وەرگرێ ئەگەر زۆر زۆر قەڵەوە، ئەتوانێت نیوەڕۆان 7 بۆ 8 کەوچێک برنجی بێڕۆن وەرگرێ یان پەتاتێکی قڵاو لەگەڵ سەوزە و زەڵاتەیە. دوای هەر ژەمێکی جۆرێک لە میوەکان وەرگرێ. بۆچی بۆی تووشی کێشی ئەوە نەبێت؟ چونکە زۆر یاریزان ئەڵێ من شەکرم داوازێ، بەڵام مهمترین شت ئەوەی بۆ یاریزان کاتێک کە کێشی زۆر زۆرە سەرەتا بی لەوە بکاتەوە واز لە نانی سپی بێنێ، واز لە شەکر بێنێ، واز لە خواردنی سوورەکراو بێنێ. ئەگەر وازی لە خواردنی سوورەکراو هێنا لەبری ئەوە با قوڵاو برژاو بخوا. ئەگەر وازی لە شەکری هێنا ڕۆژانە ئەتوانێت 5 دەنگ یان 3 دەنگ خورما بخوا، زایدەن دوای هەر ژەمێک جۆرێک لە میوەکان بخوا. باشترین جۆری میوە سێوی سەوزە، زایدەن لە ڕۆژێکا یەک مۆزیان لە تێک مۆز ئەگەر زۆر زۆر کێشی هەبوو لەگەڵ یەک پرتەقاڵە. ئەبەم شکڵەتانی پەنکریاسی کۆنترۆڵ بکا. زۆر چاکە. لەگەڵ ئەمە باباسی چی بکەین ئەوانەی کە هەنوی کێشیان سەرخەن. نەفسی شت یەکەم خاڵ ئەوەیە کە یاریزان ئەبێت کۆنترۆڵی خەوی بکا. کە کۆنترۆڵی خەوی کرد دواتر ئەبێت بێ پرۆگرامی خواردنەکەی دانێ. ئەوانەی کە کێشیان کەمە بە هیچ شێوازی ئەوانیش نابێت خواردنی سوورەکراو و شەکر و ئەم بابەتانە زۆر بەکار بێنن. بۆچی؟
چونکە ئێمە دوو جۆر کاربوهیدراتمان هەیە، کاربوهیدراتی معقدمان هەیە، کاربوهیدراتی بەسیتمان هەیە. کاربوهیدراتی معقدەکان بە نمونەی ئێمە ئەگەر برنج بێنینەوە، برنج تۆ ئەگەر ڕۆنی تیابێ بیخۆی 6 سەعاتی پێچی لەناو مایدەدا تا هەر سەبێ، بەڵام ئەگەر بێڕۆم بوو 45 دەقەی پێچی. شەکرەکان تۆ ئەگەر شەکرێ بخۆی نەفسی شت پێنج بۆ 6 سەعاتی پێچی تاوەکو کردداری هەرسوو ئەم بابەتانە دروست ئەبێ، بەڵام تۆ ئەگەر خورماك بخۆی لەمای 15 بۆ 20 دەقەیە هەموو ئەو کاربوهیدرات و ئەو کالۆری کە تیایەتی لە لەشتا بووە بە وزە وەرەگرتووە. دەبرو بۆ هەموو ئەوانەشی کانەوەی کێشیان سەرکەوێ کە ئەمە خەڵکی زۆر زۆر گرنگە بە ئاگایان لە نانی سپی خواردنی سوورەکرا و شەکر بێت. کاتە بۆ هەردوو جۆرەکان ئێمە ئەمانە شتێکی زۆر زۆر خراپن، بە ئاگادار بن. لەگەڵ ئەمانەیە ئەم یاریزانە ئەتوانێت بێت کاربوهیدرات زیاکات. کاربوهیدرات لە چەند شتێکا هەیە بۆ ئەوانەی کە زەعیفن. کاربوهیدرات بە شکلێکی ئەم لە برنجا هەیە، لە پەتاتەیە هەیە، لەگەڵ ماکەرۆنی. واتە لە هەموو ژەمێکات جگە لە ئەساسیات پرۆتینەکانیان کە داناوە، بەڵام ئەوانی کە کێشیان کەمە ئەتوانن پرۆتینی نەباتیش وەرگریانی لە هەموو ژەمێکا ئەتوان بنونی یان فاسۆلیا یان نیسێک یان نۆک ئەمانە وەرگن، بەڵام جگەلەوە باهۆ بنجۆرێک لە گۆشتەکانیش هەبێ، لەگەڵ چەند کەوچێک برنج یان پەتاتە یان ماکەرۆنی زایدن قاپێک زەڵاتە دوای ئەوە جۆرێک لە میوەکان بخۆن. ئەبەم شکڵەتان 4 سەعات جارێ ژەمێک وەرگرێن، هەموو ژەمەکەشیان پێگاتوو لە چی هەموو ژەمێک پرۆتینە، کاربوهیدراتە، ڤیتامینە، مەعادنە. ئەو مشکلاتان ناجیح بن و زۆر زۆر باش بن. جگە لەما باسی مۆزوعی چۆنێتی سەپلیمێنت دەکەین، دەرمانەکان. جاری وە یاریزانێک گەبینی من دەوام هەیە، مەجالەکەم ئەوە نییە کە من چۆنەڵی لە ڕۆژێکا 4 ژەم یان 5 ژەم نان بخۆم. ئەتوانێت تاوکەرێک بەکاربێنێت لەم کاتەیە، هەڵبەتە قەت لەگەڵ ئەوەیان نین کە یاریزان نان نەخوات. بەڵێ تۆ ئەبێ خەو خواردنەڕێکی لەگەڵ ئەمە ئابینی کێشی وەستاوە یان ناتوانانی لە سایاسە تۆ لە ڕۆژێکە و هەر کیلۆیەکی خۆت دوو گرام پرۆتین وەرگری، ئەتوانی جۆرێک لە پرۆتینەکان بەکاربێنیت بۆچی بۆی تاوە کێشە سابت بێت و ماسولکەکان یان ئەو هەدەفی تۆ لە مێشکتایە پێی بگەیت. ئەو مشکڵە هەڵبەتە ئەویش پێویستە کە ڕاهێنەرێک دەستنیشانی ئەو پرۆتینە و بابەتانە بکەن، نەک لە خۆتانەوە بچن چۆڵی پرۆتینەکە دیاری بکەن یا ئەو جۆری سەپلیمێنتە دیاری بکەن. خەڵک تر لەوانە مۆزوعی تەمرینکردنە، ئایا بە چ شێوازی تەمرین بکرێ؟ ئەمێ شتێک بەیەوە بڵم، هەر یەکێک لێوە کە ڕووەکاتە هۆڵەکان هەدف و ئاواتێکی هەیە بەڕاستی، بەڵام بی لەوە بکەرەوە، ینی تۆ کاتێک بڕیاری ئەوی کە وەرزش بکەی، ئایا بۆ سەحەتی خۆت یان ئایا بۆ پاڵەوانێتی ئایا بۆ هەر شتێکە بی لەوە مەکەرەوە کە کەی واز بێنم. نا بی لەوە بکەرەوە کە من ئەبێت بەردەوام بم. ئەمە یەک. دووەم خاڵ، زۆر زۆر گرنگە تۆ هەمیشە بەرەو پێشەوە بڕۆی. هەرێکێک لێمە حەز لەوە ناکا بچین ماوەیەکی زۆر زۆر تەمرین بکەین، بەڵام هیچ گۆڕانکاریمان بەسەرانەیە. بەڵام بە دڵنیاییەوەم پێت دەڵێم ئەگەر تۆ خەو خواردنە ڕێک بێت ڕۆژانە بەباشی هەوڵ بیت بە دڵنیاییەوە تۆ بە بەردەوامی مانگانە ڕۆژانە ئەگەر بە هەموو ئاواتانی کە خۆ دەتەوێت. نامەوێت ئەوە بڵێم باسی یاریزانێکی ئیهمال بکەین. یاریزان کاتی ڕووەکاتە هۆڵ ئەبێ ڕۆژ بە ڕۆژ، دەقە بە دەقە، سانیە بە سانیە هۆڵە لە لیڤڵێکان نەمێنێتەوە. ئەبێ تۆ ڕۆژ بە ڕۆژ هەوڵ بیت بەرەو پێشەوە بڕی. تۆ معقولنی ئەمڕۆیی بۆ تەمرینکردن بەیانیش هاتیتەوە نەفسی شێواز و نەفسی ئوسلوب کە تۆ قسە بکەی، ئەمە شتێکی تەمرین بکەی، ئەمە شتێکی زۆر زۆر خراپە. ئەبێ یاریزان هەوڵ بات ڕۆژ بە ڕۆژ لیڤڵێکی زیاتر بچێتە پێشەوە. هەڵبەتە من ناڵێ مەجازەفە بکە، بەڵام ئەڵێم ئەوەی کە پێتە هەوڵ بە زیاتر ئەنجامی بە. بۆچی؟ من ڕۆژ یان کتێبێکی بەختیار عەلیم خوێنەوە، ئەڵێ ئینسان جگەل لە دوو چاو، لەو دوو چاوەی کە هەیە ئەیبینێ چەندین چاوی داخراوی هەیە لە ناوەوە کە پێی نابینێ، بەڵام کاتێک کە پاڵ بە خۆیەوە ئەنێ ئەتوانێت هەموو ئەو چاوانە بکاتەوە کە شتەکانی پێبینێ. تۆ ئەتوانی ئەمە لە وەرزەکەی خۆتا بەکاری بێنی. چۆن چۆنی؟ تۆ بەس تەجروبەی کە ڕۆژێک ڕۆژ یان چوومە هۆڵەکەی خۆمە یاریزانێکم سکواتیە کرد، دبنیە کرد، 12 تکرار ڕۆشتوو وەزنێکی زۆریشی بەکارێنا، بەڵام کە من سێرم کرد سێرم کرد توانایەکی زۆر زۆر زیاتری هەیە. وتم هەوڵ بە زیاتر بۆتی ناتوانم. ئەگەر من تەژی ئەم کرد زیاتر بڕاتانە بتوانی 12 تکراری تر بڕا کە ئەو ئەیوت من مردم ناتوانم. کاتە تۆ ئەبێ ئەبەم شکڵە پاڵ بە خۆتەوە بنی، یعنی هەوڵ بە لە ئاستێکانە وەسی کاتێ تۆ ئەتۆی کە تەمرین بکەی، هەوڵ بە لە لیڤڵێکان نەبی، بەردەوام بەردەوام هەوڵ بە باشتر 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 ئەنجام بە. کاتێک تۆ ناجیح هەبی ئەبێت ئەمڕۆ کە هاتی بە وەرزشکردن فەرقێکی زۆر زۆرە هەبێ لەگەڵ بەیانیە لەگەڵ دوێنەیە. دوو بەیانی هاتی ئەبێ فەرقێکی زۆر هەبێ لەگەڵ ڕۆژی پێشووترا. ئەمە زۆر زۆر گرنگە، یعنی هەوڵ بن بەردەوام ئاگاتان لەم خاڵە بێ. یعنی ئەگەر تۆ بچی گۆڕانکاری دروست ئەکەی بۆ ئەوەی کە ڕۆژانە بجەنگیت لەگەڵ چییە، ئیشە هەیە، کارە هەیە، خەوەکەی خۆتی کۆنترۆڵ کردووە، ئەچی بۆ داوامی ئیلتیزاماتی هەیە، با سەفەرتازێکی بچووکە پێ بێ، هیچ نابێ. تۆ هەدەفێکی هەیە، تۆ ئاواتێکی هەیە، بێ دوای بکەوی. با
بەڕاستی لە کۆتاییە گەشتن بەم ئاواتانی کاتکە تۆمە بەستە ئەمە سەرکەوتنە، ئەمە دڵخۆشیە. ئەم بەشێکە لەوانی کە تۆ توانیت لە سەدان کەسی برادرێت زۆربەتان کاتێک گەسە بوون بە پاڵان یان لە شولارێکی جوانتان دروست کردووە. کاتێک هاتم بۆ وەرزشکردن لەوە چێت 15 بۆ 20 ڕەفیقتان لەگەڵا بوو بێ، بەڵام هەموویان وازیان هێناوە. ئێستا کێ سەرکەوتووە؟ تۆ سەرکەوتووی. بۆچی؟ چونکە تۆ تەحەملت کرد. بۆچی؟ چونکە تۆ شەو نەخۆنی کرد. بۆچی؟ چونکە تۆ سەدان ڕۆژ ناخۆشیت هەبوو، پارەت پێ نەبوو، دڵت تەنگ بوو، ئەنواع مەشاکیلە هەبوو، تەعزیەت هەبوو خوانە پاسە، هەر تۆ بی کۆڵە نایە و گەشتیرگەوەی کە ئێستا هەیت. بەڵام لەم دووە کۆمەڵە ڕۆژگاری تازە هەیە کە تۆ پێویستە لە ئاستێکان نەمێنیتەوە. تۆ پێویستە هەمیشە هەوڵ بی زیاتر لە حەزێکی خۆتانە مەمێننەوە. هیچ شتێک نییە بەناوی ئەوەی کە تۆ بڵێ ڕێگرە، پارەت پێ نییە، توانی قرسکی زۆر ئاسایی، دوای هەرتوانی بیتەوە، ئەوێ بی لە هەدەفەکەت بکەیتەوە. ئەمە زۆر زۆر گرنگە، زۆر ئاگاتان لەو خاڵە بێ. هەمیشە بەدوای ئاواتەکەی خۆتانە بڕۆن، بەڵام بە ڕێگەیەکی تەندروستە. ئەنی سەرکەشی هەیە لە هەموو شتێک، لە ژیانە سەرکەشی هەیە، بەڵام بۆ شێوازە ناکە تۆ لەسەر لە شولاری خۆ سەرکەشی بکەیت. چکەل لە کۆتایە تۆ خاونی خۆت نیت، تۆ ئایلت هەیە، تۆ خێزانت هەیە، تۆ مناڵە هەیە، تۆ دایک و باوکە هەیە. کارێکی وام مەکە کە خاڵێکی ناشرین بەجێبێڵیت بۆ خۆشت و بۆ عایلەکەشە. ینی هەوڵ بە شێوازێکی تەندروستم دین بکەیت. زۆر کەس لەوە چێ باسی هۆرمۆن و دەرسی ئەم بابەتانە بکە. ڕاکە بەبێ هۆرمۆنیش یاریزان ئەتوانێت ببێتە پاڵەوان ئەو دڵنیا بن لەوە. پێچی ووسوی بەکارهێنانی هەبێ، بەڵام من نامێ ئاماشی پێ بن، چونکە هۆرمۆن لە ئێستاە یعنی یەکێکە لە شتە زۆر زۆر خەتەرەکان لە هەموو دنیایە. قەت ئاماژگاری هیچ کەسێکتان ناکەم کە هۆرمۆن بەکاربێنێت بەڕاستی. بەڵام من دڵنیا تەکۆلەوەی کە تۆ ڕۆژ بە ڕۆژ خەوەکە و مەزبووت بێ، خواردنەکە و مەزبووت بێ، ئاگاو لە تەمرینە بێ، ئاگاو ڕۆژ بە ڕۆژ بتوانی زیاتر هەوڵ بی، زیاتر پاڵ بە خۆتەوە بنی بۆی بگەی بە ئامانج بە دڵنیاییەوە. تۆ ئەو کاتە وات لێت ڕۆژانە، هەفتانە، مانگانە، ساڵانە ئەبینی گۆڕانکارێکی زۆر زۆر دروست کردو. بەڵام ئەگەر کەسێک بووی شێک باش خەوتیت و دوو دووشەوەت وەڵای مەجالب نییە و خەریکی ئەتەرنێت و فەیسبوک و پۆپجی و نازانە ئەم بابەتانە، ئەمە زۆر مشکلێ. وەڵای ئیشتیهام نییە، وەڵای ئیشم هەبوون نا. یعنی هەوڵ بە سیستەم دانێ، ژیان هەمووی بە سیستەم و بە پرۆگرامە ڕابڕێەوە. ئەگەر هەریکێک لێەوە بتوانن ئەم سیستەمانی خۆتان باشکەن، ئەم پرۆگرامانی خۆتان باشکەن بە دڵنیایەوە، ئەگەن بۆ ئاماژی کە خۆتانەتەوێت. ئەمێەوە بڵێم هیوادارم هەمووتان سەرکەوتوو بن. دواتر کێ پرسیاری بوو لە خزمەتی یابم، هیوادارم کۆڵ نەێن، زۆر گرنگە تۆ بگەی بە ئاماژەکەت بە دڵنیایەوە. تەنها ماندووبوون و هیلاکەت و چۆنەڵی کۆڵنایانە تۆ ئەگەنێ بۆ ئاماجی کە لە دڵی خۆتا هەیە. پێم خۆشە زیاتر کات نەگرین لە پرسیارەکانی خۆتان، سوود وەرگرین زیاتر باشترە. هەرێک پرسیاری هەیە با فەرمێن لە خزمەتان ئاڵێ. ئەزگی خاڵ بە خاڵەش نسێ بەڵێ مامۆسا جان، سەبارەت بە پرسیاری یەکەمە خواردنی خوێ بوو. خوێ پۆتاسیۆمی تیایە، پۆتاسیۆمی کێکلانی کە سیستەمی لەش ڕاگرێت، ینی چۆنڵی ئەگەر تۆ خوێ تەرەکەی تۆچێ کەسێک وی ئاسنار ئاگاو لە خۆنەبیان لە پرااو گورەیتەوە زەختدا بەزێ فشاری زۆر کێشەیە. بەڵام مۆزعی خوێ ئەو خەتەرە نییە کە خەڵک باسیەکە. بەڵام خواردنی خوێ عادەتەن بابەڕژێکی زۆر نەبێ، بابەکەمیش نەبێ، بابەڕژێکی وەسەڵ بێ. تۆ بۆ نمونە پێنج بۆ دەکەوچێک گرنگی بێڕۆ نەخووی، لەگەڵ بۆ نمونە پارچەیەک سنگی مریشکە، ئەمانە بۆ خۆیان خوێیان تیایە. بەڵام پێویست ناکات خوێ بکەی بە زەڵاتەکەەوە، واتە بازیادە ڕەوی لە خوێیان نەبێت، با زۆر زۆر کەمیش نەبێ. چونکە تۆ لە کۆتایی یاریەکە ڕۆژان بلانی کەمەوە ریاضی پێویستە 4 بۆ 5 لیتر ئاو بخواتەوە.
باشه کات تو لکات یاری آوی کی زور زور در ای ام آوی چی زور بی خویه اگر خویه لشنا زور زور کم بی توشی حالتی چانالی بورانه و ابی زخت تاو داو چو که خویه لشه کمه عددن خوی خواردن با هبید بلان با رجی که کم حتن یما کاتی پالانه تی یکین بنونه شش حود مانگ بردام خویه خوین هیچ مشکلی بلان چوری شکر نخوین بلان لکوتاسی رو چار رو خیلی ترکیم بلان راست خو حبی پوتاسیون بکارینیم وی بالانسی لشمن رای جرین لگل اوشتی هشتی اوکو خیلی کنیه یعنی او کاتی که اریزان لکاتی پالانتیا که خوی ترکا برا تانو بر اگه لدنیا نیه سری آخلی تو اما خالیه کون از دوره شرکان لسر خیلی بود بله بگو من شش بخوی خیش بتا راست فرمی اما یک خالی دوم کربویدرات و کورشی پروتین اتوانم بلیم معادله هیا بلام هشت اشتیگ نیه لراستی لیاری لجوانی بله اما چونه لی لساس قانونه بوی براسی من باسی اوم نکر چون که ایسه وکو شکلی که عام علی بو هر کیلوی کی مسئول که ابه 2 گرم پروتین ورگیره بلام لهمان که تا پروگرام هیا علی بو هر کیلوی که ابه 5 گرم پروتین ورگیری که من لروش که بلانی کم بو کسی که وکو من ابه بلانی کم 2 کیلو گوشت بخوم باشه که اتش تیگ نیه بنای قانونه بلام یک خال هیا امیر زور زور گرینگا او آماجی پیبم هیچ تیگ گوکو یاری زانه که خوی نیه کلیلشی خوی تیگا من نال پروگرامی مداری به همیسه نه نه شتیوانه بلام مجنی که خوش اویل مشکه حالبته بس یاری زانه یکم بلانی کمو 4-5 سال یاری اکا او کاتی خوی یک پروگرامی که پروتینی و آنه بو خوی دانه البته هسته که روزانه هفتانه کیفیتی عضلاتانی چونه مسئول کی چونه وزی چونه باشه او کو پروتین یعنی بولمونه اگر زانی مسئول کی زیاده پیز گشه نکا پیز رشی پروتین کی زیاده اگر زانی وزه و انرژی کما با کربویدرات کی زیاده بلام لهمان کاتا کربویدراتیش اوشت خرابه نیه که اصلا به شکلی که عام لهنده شوی نه یعنی لهنده مدرب کربویدرات وکو ازانی چی یعنی وکو توان بهره کی سره کی سیره کری نه خیروان نیه کربویدرات یاری زن تا او روششی اچه تا سر ستیج یعنی یاریزان یک زور زو قلابی ابی کربویدرات ورگیره با چی؟ کربویدرات ایشی چی اکا؟ کربویدرات وکو وطمان پیگاتوی لچی برنج و پتاتو معکرونی جگه لما میوکان کربویدراتی انتی آیا خورما کربویدراتی تی آیا کمالک شد لمانه کربی که بسیط انتی آیا بلام زیادر وکو پروتین این اکرین کربویدرات سرچاوی چیه؟ سرچاوی وزه و طاقه و انرژیه تو بنمونه اگر یاریزان اگر لروش که پیسی به او به 100 گرم کربویداد ورگریه اگر تو بی 50 گرمی پی بی وکو چی و وکو آیا که تو کریه کاریک بینی بلی ور ام دیوارم با بروخی نه چکشی کی بچوی کی پی بی بلان لهمان که تا اوی 100 گرم که یک پیشی گورو یا بیتی لبرو کربویدرات اگر یاریزان زور زور گرینگ پیش تمرین کار ورگریه پیش تمرین اگر تو انی تام بنیم ساعت و ساعتک موزه ورگرین لگل پتاتی کی بچو کو چن سپینی کی هلکه بوی پروتینی شبه لگلی ده دقیقه پیش یاری چند دانه خرمه یکو نیس کافه یکی تال ورگریم و یک کافه این تان فول بی باشه یعنی قهوه یکی تال او که تو اتوانی لکات یاری یا وزه یکی زور باش چیپ کهی صرف کهی بو چی؟ چون تو کات یک وزه و انرژی یکی زور باش پی بو لرگه ام کار بوده تو وزه و تو اتوانی چوری کان دا بازین و انتاجی محصول که یکی زور باش کهی استاد، اصلا اگر کسی کیش 80 کیلو بیه، 80 واری 320 گرم کربوهیدرات دیگر که. ولی اما اگر مگر کیلو برنج بکوی یا نیورو، یا واره کیلو برنج بکوی مثلا پتاده بور بکوی، اینجا هم کوچیک تره. بله بگوان بله وکو موضوع ای کرب یعنی موضوع ای غرام با کرب من زور ایمانم پینیه من وکو خوم وکو وطمانه یعنی همه یکی تو سر کیفیت یاریزانه که یاریزانه که خواکی مضبوط بیتو 4 ساعت جاریش میخواردن بخواد البته اگر یاری زنه که زور ضعیفه بله همو جمع که کار برگره زور اصاییه اگر قلاو بو بابون من جمع کار برگره بلان جمع که تری با همی پروتین ورگره او کاتم عادله که دروس اوید ابو ابوش خوی هستی پی اکا بلان البته ابی ابی پروگرامه که بار رکره تو لیلان مداری بیشی برزو چوری یکی گلچ اما که الان چوری تلگ چوری سود بخشه چوری سود بخشه کن اتوانی لأوکادوی اوارگرین لزیتی زیتون اوارگرین لا چرس کانه وریم ولی من چرسیش ایش زور نه یعنی گونه روزانه به پیاله چرس بخوا زیتی زیتون روزانه کوچکی کی قهوه دو کوچکی قهوه اوکادو روزانه لاتیک اما امی که کلا چوری سود سود بخش کن چوری تری کردن نیه بیش از این تو انسولین ولی وقت ما وضعی هرمون نده استاد
وەکو بین باسی هۆرمۆنەکە بکەین، ئەنسولین شەکر لەو شتانی کە زۆر زۆر خەتەرە. ئەنسولین ئیشی چیە؟ پەنکریاسە، ڕژێنی پەنکریاسە. ئیشی زیاتر چۆن لە هەرسکردن یان داخڵکردنی کاتێک تۆ ئەڵێن کار وەرگرە بۆی ڕژێنی ئەنسولین ئەکتیڤتر بێ، کاتێک ڕژێنی ئەنسولین لە لەشە ئەکتیڤە بێ، تەحویلی پرۆتین زۆر سەریعتر و باشترە بێ بۆ ناماسولکەکان. پرسیاری بوو، پرسیار بکەن. لەسەر سیستەمی کیتۆدایت ئایا چەند گونجاوە بە وڵاتی خۆمان؟ من لە زۆربەی سەرچاوەکانی خوێندمەوە هەڵێ سیستەمی کیتۆدایت بۆ ئەم وڵاتە نابێت، چونکە هەموو ئەو خۆراکانەی تۆریەکە بێ ئۆرگانیک بێ، واتە بێ سروشتی بێ، بۆ خواردنی خۆشمان خواردنی سروشتیمانێ بەداخەوە. ئایا چەند گونجاوە ئەگەر بە عامیش باسی بکەیتەوە؟ سپاس. کیتۆدایت پاڵەوان، پێشەمۆ شتێک یکێکە لەو پرۆگرامانەی کە من وەکو خۆم یعنی حرمەتم بۆ هەرکەسێکە داینەوە، ئیمانم پێی نییە، چونکە من هەمیشە باسی ئەوکەم کە یاریزان ئەبێت هەوڵ با لە هەموو ژەمێکا، نەک یاریزان، کەسێکی قەڵە و کەسێکی زایف، هەر شتێک بێ لە هەموو ژەمێکا بێ، هەوڵ با پرۆتین و ڤیتامین و کاربیدات وەرگری. چی تۆ دەیت ئەڵێ تەنها تۆ ئەبێت پرۆتین وەرگری و بەی شوازێ نابێ کار وەرگری، خەلەلی دروست کردووە. لەبەرەوە بە قەناعەتیم یاریزان قەت خۆی نزیکی چی تۆ دەیتوانن نەکاتەوە. من لە زۆربەی سەرچاوەکان هەڵێ تەنیا لە وڵاتی فینلەند زۆر سەرکەوتووە، لەبەرەوە خواردنەکانیان هەمووی تەبیعییە، تەنیا لە یەکێک لە وڵاتانی زۆر سەرکەوتووە ئەوەیە، بەڵام بۆ وڵاتی خۆمان بە هیچ شێوەیە گونجاو نیە. مۆزوعی سەرکەوتنەکە ڕاستە، یانی تۆ ئێستا من بە بەڵگەوە پێتاڵێم چەند یاریزانی من چی تۆ دەیتیان کردووە تووشی خەلەل بوون، چونکە بۆچی؟ چونکە تۆ کاتێک خوای گەورە لەشی تۆی دروست کردو، پێویستە هەموو جۆرێک پرۆتین و ڤیتامین و کاربیدات و معادن ئەمە زەروریە. بەڵام تۆ لە کاتێکی کارب زەربی سەفرەکەیت و بەس پرۆتین وەرەگریت و کۆمەڵەشت وەرناگری، دەرای خەلەل دروست ئەبێ. باشە، یعنی زۆر یاریزان تووشی مشکلە بوون و من نازانم، بە باشی نازانم، لەبەرو خۆتانی لێ بەدوور بگرێت. باشنیشت ئەوەی وەکو وتمان، یعنی شتەکە بازار قورس نەکەین لەسەر خۆمان. ئەگەر قەڵەویان ئەتەوێت یەک تۆست چەوری تێ لایڤی چەوری و شەکر و نانی سپیواز لێ بێنە، 4 ساعت جارێ هێنان بۆ سیستەمی خەوەڕێکە، ڕۆژانە بە پی توانە ساعاتێک، ساعت و چارێکی 45 دەقە تەمرینێک بکە. بەدڵنیاییەوەگە پلانەک و زۆر زۆر مەزبوط بێ، لە ماوەی 4 بۆ 6 هەفتە ئەوی تۆ ئەتۆی بەدڵنیاییەوە پێگەی. هیچ کورسێکی تیانیە دڵنیا بنەوە. بەڵام کاتێک کە باسی پرۆگرامی خواردنەکەین، خەڵێک زۆر گرنگامی ئاماژی پێ بم، یعنی کاتی گەریزانێکی پلانێکی خواردن دانێ نابێت بیلۆ بکاتەوە، کەڵێ من ئەمڕۆ ستار دەکەم، دەستەکەم بە پلانەکەم، ئەمڕۆ مەزبوط بێ، بەیانی مەزبوط دوو بەیانی برادەرێکی بۆ دروستە بێ، ئەڵێ کاکە دنیا هەر مردن دەتوو وەرە بخۆتۆ، بۆچی وا خۆتی کوشتووە؟ ئەمە زۆر زۆر خراپە. بۆچی؟ چونکە عیلمیە کاتێک تۆ دەستەکەی بە پلانی خواردن ماوەی دە ڕۆژ بۆ 2 هەفتە و 5 تاڕی خۆڵەکانت چییە بن پاکە بنەوە لەو چەوری شەکرانی کە لە لەشتا هەیە. باشە، دواتر لەشی تۆ دەسەکا بەچی بەفات بێنەر بە چێوری سووتانێت. باشە، لەبەرەوە هەوڵ بە ئەو پلانی کە لە مێشی خۆتایانی هیچ کەسێک بۆی نەبێ کە بڵین تێکی بە کاتێک تۆ ئاواتێک هەدفێک لە مێشتا، ئەسڵەن تۆ ڕیازیت، ئەبێ ڕەفەکان هەمووی ڕیازی بن، ئەگەر ئەتەوێ ناجیحنی ئەبێ ڕەفەکان هەمووی ڕیازی بن، هەموو کەسانی کە تەعاملیان لەگەڵاکە ڕیازی بن، هەمووی کەسی ئەکادیمی بن، دوای سەرچاوە بکەوە، بەڵام ڕا بە هەموو سەرچاوەیەک مەکە، گوێ لە هەموو قسەیەک بگرە، بەڵام بە قسەی هەمویان مەکە، چونکە زۆر کەسەیە بەژێ زۆر خەڵکی کردووە و تووشی خەلەلی زۆر زۆر گەورە بووە. لەبەرەوە هەوڵبان ئاگاتان لە بابەتە چیتر پرسیاری بوو. فەرموو پاڵەوان. یخۆ مەعیدی پاتری نییە، ئاوی ئەزانم ئەوم بیستووە پاڵەوان، بەڵام بەڵایی وەکو عیلم هیچ شتێکی تیانە، بەڵام تەنە ناتوانێت ئەو جۆرە ئەوانە بەکاربێنێ کە سۆدیۆمیان زۆر زۆر کەم، وەکو ئاوی مناڵەکان ئەوانە زۆر زۆر باشن، چونکە بەخاتریەوە ئەوە بەکارێنن کە باساب ئاسان هیچ سۆدیۆمێکی تیانی بۆ ی لەشی ئاوەر نەگرێ. بەڵام شتێکی باش نیم بخۆم کاتێک کە پاڵانەتی یەکەم هەفتەی ئەخیر یان 3 ڕۆژی ئەویش ئەگەر پێویستکە بزانم لەشم ئاوی هەیە، ئاوی مناڵەکان بەکارن، ئەوە هیچ سۆدیۆ مشتی تیان نیە، ئەتوانی ئەوە بەکاربێنی، هیچ کێشەی نییە. سەلامەت بی، زۆر سوپاس.
بەرز چەندێک یاریەکەی؟ 6 ساڵە. لەو ماوەیە بڵین پرۆگرامە گۆڕیوە تاوتەن شیفتی خۆش کەیتەوە و دووبار؟ نابێت. ئەوە یەکێکە لە خەلەلەکان. نا تۆ ئەگەر بتێ گۆڕانکاری بۆچی پاڵەوانەکان ئەیان بینی ساڵ بە ساڵ زۆر زۆر لەشیانە گۆڕی ئەگەر پلانەکەیان مەزبووت بێ چونکە بە بەردەوامی تۆ کاتێکی تاو خوشکەکەیتەوە دووبارە فول کار ببیتەوە ئەبم شازە لەشە تووشی شۆکەکەی لەبەرەوە باشترین بەرنامە ئەوەیە هاتن لە ئەوروپا لە ئێستا ئەمە زۆر زۆر باوە یاریزان دوو مانگ فری ئەبێ بەدڵی خۆی ئەخوات مانگێکیش فول دایتەبێ ینی دایتێکی زۆر زۆر بە قوت و کاردیۆ و تەرتیبات و ئەمانە باشە ئەبەم شکڵە تۆ لەشە تووشی شۆکەکەی چونکە یەک حاڵەت هەیە مۆزۆی عادەتکردن هەیە کاتێک لەشی خۆت فێریەوە کرد کە عادەتکە بۆ جۆرە ئوسلوبێکی تەمرینکردن یان جۆرە ئوسلوبێکی خواردن گۆڕانکاری زۆر زۆر کەمە بێتەوە بەڵام ئەگەر تۆ زوو زوو هاتی پلانەکانە گۆڕی بەرمنە تۆ ئەگەر توانیت شەش هەفتە حوڕ بە بەدڵی خۆت خواردن خۆ بەڵام ئەو خواردنەی ناکە هەمووی پێڵێن چەوری و شیرینی وانە هەر نەفسی خواردنە بەڵام کاربەکە زیاترەکەی ئەتوانی بۆ منە هەفتەی دووشەم بەدڵی خۆت بخۆی لە کاتی ئاسایەکەیە بەڵام کاتێک کە بوویت بە دایت کاردیۆ زیاد بکە تاو خواردنەکانە وشکەرەوە کاربەکە یەک تۆست کەمتر کەرەوە ئەبینی گۆڕانکاری زۆر زیاتر یەک تۆست تکرار زیاکە ئەوەم شکڵە لەشی زۆر زۆر پێشەکەوێ بەنسبەت ئەوەی کە چۆن هۆڕمە بەکانێنی یەکشت هەیە تۆ ئەگەر خەوی شەوانە مەزبووت بێ ئەگەر بتوانی زۆر بە ناچراڵیش بڵین بە تەبیعیت تێستۆسترۆنە زیاکەیت تمرینی قاش زۆر زۆر ضروریە بوو ئەو زایدەن هەبێکیشی بڵێن تری بۆڵس تری بۆڵس ئەوە تێستۆ بۆ سەر تێستۆی ناچورال بە قوتەکە ئەتوانی زۆر سوود لەوە ببینیت و چونکە ئێستا لە ئەمریکا منیاریزان مەیە بتوڵاتی ناچورالەکە بەس تری بۆڵس بەکارەهێنێ